ئێستا وەرزی سەرهەڵدانی کەنگرە کە یەکێکە لە ڕووەکە هەرە خۆشەکان، دڵنیام زۆرێک لە ماڵەکان بۆ ژەمەکانیان بەتایبەتی ژەمێکی تەندروستە پەنای بۆ دەبەن. بەشێکی زۆریش لە خێزانەکان بەتایبەتی ئەم راپۆرتی کارم عمر غەریبە کە لە سنووری چەمچەماڵ و سەنگاو ئەو ناوچەیە بۆی ئامادە کردوین، بەشێکی زۆر لە هاوڵاتیان دەچنە دەشت و دەرەکان خۆیان کنگرەکە لێ دەکەنەوە، پاکی دەکەن، بە چەندین شێواز لی دەنێن. لەسەر بەگشتی سوودەکانی کنگر و شێوازی ئامادەکردن و فرۆشتنی و گرنگی ئەم ڕۆکە راپۆرتێک دەبینین. ساڵانە لە وەرزی بەهاردا هاوڵاتیان جگە لەوەی بۆ گەشت و سەیران ڕوو لە دەشت و دەر دەکەن، هاوکاتیش بەشێک لەو هاوڵاتیانە کنگریش کۆدەکەنەوە بۆی وەک ژەمە خۆراکیەک سوودی لێوەربگرن. ئەگەڕین بە دوای کنگرا، بە دوای دومەڵانە، زیاد ئەوداڵ دومەڵانی نیەمە تر کاکە خەڵک پیشۆکەکە هەپڵۆکەکە کاکە بە دوای ڕێواسا گەڕێ ستکەکە ئەگەر حیوان و شت نەی خواردبێ مابێ بە دوای ئەم نەوعە شتانەیە ئەگەڕێین و خۆشیشە و هەموو گەشت و گوزارەکە و چاومانەکەوێتەوە ئەم ئاو ماوە تۆ دڵمان ڕووناکە بێتەوە. شارەزایەکی بواری دەرمانی گیاییش ئاماژە بە سوودەکانی کنگر دەکات وەک خۆراکێکی گیایی کە دەوڵەمەندە بە چەندین فیتامین. کنگر هیچ زیانێکی نییە وەکو زیان، سوودەکانی زۆر گرنگن لەم بەهارەیا خەڵک بیخوا، ئەتوانن زەردیشی بکەن هەڵیگرن بۆ هاوین بەڵام بە شەرتێک لە شوێنێکی پاک و پارێزراوا بێت. کنگر بە گشتی سوودەکانی زۆر زۆرن، دەوڵەمەندە بە ڤیتامینەکان، دەوڵەمەندە بە کانزاکان وەکو ڤیتامین A و B و ڤیتامین C شی تیایە، ڕێژەیەکی باش لە بیتا کارۆتینی تیایە، بۆ جگەر زۆر باشە، جگەر پاکەکاتەوە، بۆ ئەوانەی کەمخوێنن بۆ کەمخوێنی زۆر باشە، تەنانەت بۆ گورچیلە زۆر باشە، میزهێنەرێکی زۆر باشە، تەنانەت بە قەویە بۆ ئەوانەی زوعفیان هەیە، لاوازن، بێهێزن، کنگر زۆر زۆر باشە بۆ ئەو کەسانەی کە زوعفیان هەیە و دائیم بێتاقەتن و هەست بە هیلاکی ئەکەن. گیای بەهارە بە گشتی باشن، زۆر زۆر سەلامەتە. کنگر ڕووەکێکی دڕکاوییە، بەڵام لاسکەکەی بۆ خواردن سوودی لێوەردەگیرێت. بە بۆچوونی شارەزایانی دەرمانی گیایی، کنگر ڕێژەیەک لە فسفۆڕی تێدایە کە بۆ بەهێزکردنی مێشک بەکاردێت، هاوکات کنگر سوودی بۆ بەهێزکردنەوەی گەدە و ڕیخۆڵەکانیش هەیە. عومەر غەریب، کوردسات نیوز، چەمچەماڵ. لەگەڵ ئەو ئاوە سازگارەیە لەو دەشت و دەرەیە مەنجەڵێک کە پێ بێ و بۆ خۆدانیشی ئەم خواردنە کوردەوارانە بخۆی دڵنیابم دڵنیام تەواو تەندروستی و یەکێکە لە خواردنە هەرە خۆشەکان.